ناوی خوای گەورە مێرەوان پێشەکی پیرۆزبای خۆم ئاراستەی هەموو کوردێکە کەم لە هەر شوێنێکە لە هەر چوار پارچەی کوردستان لە هەر شوێنێکی تریش کە ئێستاکە دڵیان لەگەڵمان حەزیانەکرد ئێستاکە لێرە نەبووایین لە دەوڵەتێکی کوردستانی هەوایە ئەوانی کە ڤیزەیان ئەوانی کە پەساپۆرتیان پێیە و لێرە نەشنین سەناوتڵی هەموویان بکەیتەوە خواخۆیان لەسەر لێرە بن لە دەوڵەتی کوردستانیش بۆیان بە ئاڵای پیرۆزی کوردستانی لەم ئاهەنگە جوان و قەشنگەش بەشداریان بکردایە سپاسی کاک نووری حەمعەلیە کەم بەرپرسی کەرکووک و گەرمیان بۆ داعوەتکردمان بۆ ئەم موناسەبەیە سەربەرزین پێی سپاسی سەرجەم ئەو پێشمەگە قارەمانە ناکەم ئەم سەربەرزانە کە سەری خۆیان نەنواند لە 16 ئۆکتۆبەر تەسلیم نەبوون بەو ئەمر واقعی کە ئەیانویست بیسە پێن لەسەر ئێمە کە سەدام حوسێن پێی نەکرا کاتی خۆی حکوومەتی عێراق یەک لە دوای یەک نەیانتوانی بەس بەداخەوە ئەو کەتنەی کە عەبادی کردی کە دووبارە و سێبارەکردنەوەی سەدام حوسێن و ئەمساڵی سەدام حوسێن بۆ یوش کردەوە بۆیە داوامان وایە لە پێشەکی دوای ئەوەی کە بڵێم سەری ڕێز و نەوازش بۆ سەرجەم شەهیدان ئەوانەی کە ڕوحی خۆیان کردە قوربانی کردیانە فیدا بۆ ئەوەی کە ئەم بارودۆخێکە لە کوردستانی وەکو خۆی بە سەربەرز وەکو هەڵۆ بمێنێتەوە ئەوانە جێی ڕێز و تەقدیر و سەری ڕێز و نەوازشیان بۆ ئەنوێنین داوامان وایە کام حکومەت تازەی کە تشکیل کرا لە عێراق بە تایبەتی عادل عەبدولمەهدی و ئەنجومەنە وەزیران و پەرلەمانی عێراق تازوە ئەم کێشەیە کە پێوترێ ناوچە کوردستانیەکان کە بە مادەی دەستوری مادەی 140 کە ئێستاکە بەداخەوە پێشێل کردراوە کە ئێستاکە ناوچە کوردستانیەکان ئێستاکە لەژێر بارودۆخێکی نایاسایی و نادەستورین کە ئەمە لە هیچ حکوومەتێکی عێراقی قبول نەکراوە لەوەتی عێراق بۆتە دەوڵەتێکی دروست کرا و کە تاکم ئێستاکەی لەگەڵا بێ هیوامان وایە ئەو هەڵانی کە کردیان لە دوای 2023 کە نەیانتوانی مافی ملەتی کورد بدەنەوە بە پێی دەستور بەلای کەمەوە ئێستاکە دانی پێ بنوێنن و جارێکی تر بارودۆخەکە ئاسایی و یاسایی و دەستوری کەنەوە ئەوەی ئێستا ئەگوزەرێ لە ناوچە کوردستانیەکان بەداخەوە هیچ شتێک دڵخۆشکرد نییە کە ئێمە هەموو کوردێک لێ ناودڵی بکەیتەوە ئێستاکە سێری کەرکووکەکە و سێری خانەقینەکە تا ئەو شوێنانەی تریش کە ئێستاکە بەداخەوە لە کاتی سەدامیشە لەگەڵ عەزەمەت و قوتی خۆی خەڵک نەورۆزی خۆی کرد و سەری خۆی بەرزە کرد و هەرچیەکیش ڕووی بدایە بەڵام ئێستاکە ئەو بارودۆخە نەماوە ئێستاکە خەڵک غەمگینە لەوانەشە ئاگرداگرسێ و ئاڵای کوردستانیش بەدەستەوە بەرز کرێتەوە بەڵام ئاڵاکە لە ناو دڵەکان نییە ئاڵاکە بەسەر بەرزی نییە ئێمە مانەوێت دووبارە ئەم یادە پیرۆزکەینەوە لە هەموو ئەو قارەمانانی کە ئەو خۆراگرانە ئەو سەربەرزانە کە ئێمە فەخرە بۆ ئێمە شانازیە بۆ ئێمە لە ناویانین کە دایمە سەریان بەرزە هەر سەربەرزترە بن و ئینشاءڵا کوردستانیش ئەگاتە و ئامانجی خۆی و ئینشاءڵا دەوڵەتی کوردستانیش وەکو هەموو دەوڵەتەکان تر ئەبێتە دەوڵەتێکی موعتەرەف پێکرا و هەموو کەسێک شەبێ سەری دابنوێنێ بۆی هەر ڕێز و سوپاسدانەکەم دووبارە لەمە هەنگەکەم تا بەشداری پێکرد